بەڵێ سۆلاڤ سڵاو لە تۆ سڵاو لە بینەرانی ناڕتی من ئێستا لە شوێنی فڕێدانی خۆڵ و خاشاکم لە هەڵەبجە دیارە ئەم شوێنەی کە ئەی بینی شوێنی فڕێدانی خۆڵ و خاشاکە لە هەڵەبجە کە ڕۆژانە 85 تۆن لە خۆڵ و خاشاک لە هەڵەبجە کۆ دەکرێتەوە ئەم خۆڵ و خاشاکەی کە لێرە کۆ دەکرێتەوە خۆڵ و خاشاکی سنووری پارێزگاکەیە بە هەڵەبجە و بە ناحیەکانی دەوروبەریەوە ڕۆژانە لێرە بەم شێوەیە کۆ دەکرێتەوە لێرە فڕێ دەدرێت ئەوەی کە ئەیبینن پاشماوەی ماڵان، هاوڵاتیان، شوێنە گشتیەکان، چێشتخانەکان، دام و دەزگا حکومیەکانە کە لێرە کۆکراوەتەوە و لێرە فڕێ دراون. دیارە ڕۆژانە 85 تۆن لە خۆڵ و خاشاک فڕێ دەدرێت. ئەو خۆڵ و خاشاکەش کە فڕێ دەدرێت خۆڵ و خاشاکی ماڵانن، لەگەڵ ئەوەشدا هی دام و دەزگاکانن و لەگەڵ ئەوەشدا هەر دەرمان و هەر مەوادێکی پزیشکی کە لێرەدا کە بەسەر دەچێت لێرە فڕێ دەدرێت و دواتر دەکرێتە ژێر خۆڵەوە لە هەڵەبجە ڕۆژانە 131 ژینگە پارێز خۆڵ و خاشاکی ماڵان کۆئەکەنەوە دوای ئەوەی کە خۆڵ و خاشاکان کۆ دەکرێتەوە لە شوێنێکدا لەم شوێنە فڕێ دەدرێن و دواتریش دوای کۆکردنەوەیان فڕێ دەدرێن لە ئەم شوێنەدا ئەمە دووەمین شوێنە لە هەڵەبجە کە خۆڵ و خاشاکی تێدا کۆ دەکرێتەوە هەر لە لێرە هەڵگرتنی خۆڵ و خاشاک بەم شێوەیە لێرە بە چەند مەترێک لە زەویەکە چاڵ دەکرێت و دوای ئەوەی کە زەویەکە چاڵ کرا خۆڵ و خاشاکەکەی تێ دەکرێت و دواتریش جارێکی تر خۆڵ بەسەر خۆڵ و خاشاکەکە دەدرێت و بەو شێوەیە خۆڵ و خاشاک لێرە کۆ دەکرێتەوە وەکوتم ئەمە دووەمین شوێنە لە هەڵەبجە کە بەم شێوەیە خۆڵ و خاشاکی تێدا بڵاو تێدا هەڵدەگیرێت و ئێرە ئەم شوێنەی کە خۆڵ و خاشاکی تێدا فڕێ دەدرێت ژینگەی ناوچەکەی تێکداوە چونکە ئێرە نزیکە لە زەویە کشتوکاڵەکانەوە لەگەڵەوەشدا ئاو نزیکی چەمێکە کە ئاو بێرەدا تێپەڕ دەبێت و ئاوەکەش دەچێتە ناو ڕووباری سیروانەوە کە مەشکاریگەری ئەبێت لەسەر تەندروستی هاوڵاتیان و لەسەر ئەو ماسیانەش کە لە ناو ڕووباری سیرواندان. و وەک وتم ئەم خۆڵ و خاشاکەی کە لێرە فڕێ دەدرێت بەشێکی ینی هەموو خۆڵ و خاشاکی ناوچەکەیە چ خواردن خواردنی ماڵان و چێشخانەکان لەگەڵەوەشدا مەوادی پزیشکی وەی دام و دەستگاکان هەرچەنە بەشێک لەو خۆڵ و خاشاکە خۆراکن وای چێشتخانە و ماڵانن، بەڵام لەگەڵ ئەوەشدا بەشێک لە هاوڵاتیان ڕۆژانە یەنە ئێرە بۆ ئەوەی کە بتوانن مەوادە پلاستیکیەکان و ئاسن لێرە جیا بکەنەوە و بژێوی ژیانی خۆیان لەو ڕێگەیەوە دەستەبەر بکەن و ئەمڕۆ ڕۆژی هەینیە خۆڵ و خاشاک کۆ ناکرێتەوە ئەگەرنا خۆڵ و خاشاکێکی زۆر زیاتر لێرە کۆبوویەوە و بۆن و بەرامێکی زۆری لێرە دروست کردووە. بەڵێ نوچەگانمە نزار.